خولێکی تری هەڵبژاردننی پەرلەمانی سوید بەڕێوە دەچێت و ڕکابەری توندیش لە نێوان سۆشیال دیموکراتەکان و ڕازڕەوە توندڕەوەکانی نایاری کۆچبەرانە. لەم هەڵبژاردنەدا هەشت لایەنی سیاسی ڕکابەری لەسەر بردنەوەی 349 کورسی پارلەمان دەکەن و هەر لایەنێکیش بتوانێت زۆرینە بەدەست بێنێت بۆ 4 ساڵی داهاتوو حکوومەت دەگرێتە دەست. سۆشیال دیموکراتەکان لەم هەڵبژاردنەدا هەماهەنگێکی تەواویان لەگەڵ ڕێخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەیە و چاویان لەوەیە ڕەوەندی کوردی ڕۆڵی بەرچاوی هەبێت لە سەرخستنی کاندیدەکانی کە ژمارەیەکیان کوردن. یوناس ماسێڵ کاندیدی سۆشیال دیموکراتەکانی سوید لە پەیامێکدا داوای لە کوردانی سوید کرد پشتیوانی لە پارتەکەیان بۆ هەڵبژاردننی پارلەمانی بکەن و ئەو پشتیوانیەیان دەبێتە هۆکاری بەدیهێنانی ژیانێکی باشتر و بەهێزکردنی پەیوەندیەکانی هەرێم و سوید. هەڵبژاردنێکە گەلێک مانابەخشە بۆ هەمومان لە سوید و بۆ کوردەکانیش لە هەموو دنیادا. ئێمە وەک سۆشیال دیموکرات هەڵسەنگاندنمان هەیە بۆ پەیوەندیەکانی دەرەوە و زۆر چالاکانە کارمان کردووە لە سیاسەتی دەرەوەمان بۆ پشتیوانیکردنی پێکهاتە کەمایەتیەکان و خەباتێکی زۆرمان کردووە بۆ ئەوەی پێکهاتە کەمایەتیەکان مافی خۆیان بەدەست بهێنن. ئێمە زۆر بەڕوونی دژی فشار و چەوسانەوەی تورکیا بووین لەسەر پێکهاتەکان. ئێمە زۆر ڕوون بووین لە پشتیوانیکردنمان بۆ کورد و لەو ڕوانگەیەوە داواتان لێ دەکەین کە ئێوەش پشتیوانمان بن و دەنگمان پێ بدەن لەم هەڵبژاردنەدا کە هەڵبژاردنێکە بۆ خۆشگوزەرانی و دەرەنجامەکەی دەبێتە تێکەڵاوبوونی کۆمەڵگا و زیادکردنی دەرفەتی هەلی کار بە مەرجی یەکسان بوون بۆ هەمووان. هەروەها مەتیاس تێگەیدا کە یەکێکی ترە لە کاندیدی سۆشیال دیموکراتەکان دەڵێت ڕاستە لە 4 ساڵی ڕابردوودا کەم و کوڕیان هەبووە بەڵام پێکەوە دەتوانن کێشەکان چارەسەر بکەن و کەرتەکانی پەروەردە و تەندروستی زیاتر بەرەو پێش ببەن و باج لەسەر سەرمایەداران زیاد بکەین. ئەگەر دەدانێت سۆسیال دیموکرات بەردەوام بێت لە مۆدێلی گەشەسەندن لە سوید دەنگ بدەن بە سۆسیال دیموکرات. ئێمە دەزانین کەم و کوڕی هەیە بەڵام پێکەوە دەتوانین چارەسەر بدۆزینەوە بۆ کەم و کوڕیەکان و دەتوانین سویدێکی ئارامتر بەدەست بێنین. هەروەها دەتوانین ژمارەی مامۆستایان و پەرستاران زیاتر بکەین و هەروەها ژمارەی پۆلیسیش زیاد بکەین. بۆی بگەین بۆ ئامانجە دەبێت سەرمایە گوزاری تەرخانکەین و باز زیاد بکەین لەسەر ئەوانەی داهاتیان زۆرە. سەبارەت بە پەیوەندیەکانی کورد و حکوومەتی سویدیش سەرکان کۆسە کاندیدی کوردی سۆشیال دیموکراتەکان ڕایگەیاند لە 4 ساڵی ڕابردوودا هەماهەنگی باشیان لەگەڵ حکوومەتی هەرێم و یەکێتی نیشتیمانی کوردستان هەبوو و لە پەرلەمان دەنجیاندا بۆ ئەوەی سوید هاوکاری هێزی پێشمەرگە بکات. جەختیشی کردەوە سوید بۆ 4 ساڵی داهاتوو لە بەردەم دووڕیانێکدایە و ئەگەر سۆشیال دیموکراتەکان سەرنەکەون لەوانەیە ڕەگەزپەرستەکان کە نەیاری توندی کۆچبەرانن بگەنە دەسەڵات. Ez bikinayi dikarim bêjim Partiya Sosyal Demokrat û hikûmeta Sosyal Demokrat ew 4 sala da tekiliyekî gelekî xort û ciwan kiriye li nebeyna Swêd û Partiya me û nebeyna Herêma Kurdistanê, hikûmeta Kurdistanê belê li ser Partiya Yekîtiya Niştimanî Kurdistan ji ber ku Yekîtiya Niştimanî Kurdistan Sosyal Demokrat ew her du partî em bêjin wek birayê hevin. Ew 4 salê di Parlemena Swêd da ew qerarekî me daye ji bo milletê Kurd ê herî girîng yekemîn piştgirtiya perwerdeyê peşmergeyên qehreman li Kurdistanê. Îro 120 kesên askeriyê Swêd li Kurdistanê alîkariya peşmerge dikin û perwerde dikin ji bo dijî şerê Daişê. Ew gavekî gelekî girîng bû îro Parlemena Swêd û hikûmeta Swêd piştgiriya wê perwerde kiriye. سۆشیال دیموکراتەکان لە هەڵبژاردننی ڕابردوودا زۆرینەی کورسەکانیان بەدەستهێناوە و توانیویانە مۆدیلێک لە ئازادی و پێکەوە ژیان و برەودان بە کەرتەکانی پەروەردە و تەندروستی و خزمەتگوزاریەکان پێشکەش بکەن. بۆ 4 ساڵی داهاتووش دەیانەوێت لەسەر هەمان سیاسەت بەردەوام بن.